To اللە یەکێ بڵێ اشهد ان محمدا رسول اللە قائیدێک کە کافرە بە محمد صلی اللە علیە وسلم ئەوە هەڵەبژێرێ و شوێنی ئەکەوێ ئەنجا لەو لاشەوە بێتەوە و شایەتومانە بێنێتەوە و بچێ بۆ مزگەوت نوێژ بکا عیبادەت بکا شتی وا ئەکا قودوەیەک دیاری بکا. کە نەک لای داوە لە ڕێبازی ڕسول اللە صلی اللە علیه وسلم بە شوێن ئەوەوە نیە بەڵکو کافرە بە ڕێبازی ڕسول اللە صلی اللە علیه وسلم ڕێبازی خۆی هەیە بانگەشەی بۆ کا و هاواری بۆ کا. کەسێک شایەتومانی بە ڕسول اللە هێنابێ بە حەق ئەکەوێتە شوێن ئەو ڕێبازەی تر. ئەو کەسەی تر وەکو قائید و سەرۆک و سەرکردە تەماشا ئەکا، ئەیکاتە پێشەوای خۆی، بەدوایا ئەڕوا، ئەگەر ڕاست کا لەگەڵ محمد رسول اللە صلی اللە علیە وسلم، نەخێر بە هیچ شێوەیەک، بەس ئەگەر ڕاست نەکا وەکو مونافیقین کە ئەم خاڵەیان تیا نەبوو، ڕاستیان نەئەکرد لەگەڵ اشهد ان محمد رسول اللە.